لە کۆبوونەوەیەکدا لەگەڵ قایمقامی سلێمانی نوێنەری نانەواخانە و سەمورخانەکانی سلێمانی داوای دابینکردنی غازیان کرد بە نرخی 8500 دینار. پەیامی نانەوەخانەکان ئەوە بوو نامانەوێت بارگرانی بۆ خەڵک دروست بکەین، بەڵام پێویستمان بە غازی پاڵپشتیکراو هەیە هاوشێوەی ماڵان. کاکە خۆی دەمێکە ئاگران بۆ لەوتێ ئەم شەڕ ڕێمە خۆمانە زانین زروپێت تێکەوتین چواردەوەمانەوەی ئاگرا ئەمانیش شایان لە وەزعی هەم ئەمان و هەم لایەنی حکومەت بەڵام وەکو ئارد گران بۆ دەمێکە ئاردگران بۆ بەڵام ئەمان هەر تەسحیان ناوە لەبەرەوەی کە گرانی نەکەن ئەوەی کە سەرەکیە لە لای ئەمان غازەکەیە کۆمەڵی وردەشتی تریژێویش بەڵێنی پیاین هاوکارمان بێ و لەگەڵمانەوە بۆمان چارەسەر ئێمە داوامان ئەومان نەکردووە غازی ماڵان بن بە ئێمە بەڵام وەکو غاز بەڵێنی پیاوین کە هاوکارمان بێ زیاتر حەلێکمان بۆ دۆستە. خاوەن نانەوەخانە و سەمورخانەکانی سلێمانی جەخت دەکەنەوە کە بەردەوامبوونی کارەکانیان پەیوەستە بە هاوکاری لایەنە پەیوەندیدارەکان تا بتوانن وەک هەمیشە بە هەمان نرخ و کوالیتی نان بگێنە سەر سفرەی هاوڵاتیان. ئەمڕۆ گرفتی خاسمان هەبوو، چەند ڕۆژێک ئێمە گرفتی خاسمانەیە، ئێمە خاز لە تیجاریە کڕین یەک بەتڵ خاز بە 20,000 دینار چکە لەبەری تەوزیعات نەبوو، تەوزیعات بوو بە هاوڵاتی. بۆ تا بڕیار ئەوەیە تر نوێنەری نانەوەخانەکان و هەر منتیقە نوێنەیەکی نانەوەخانی لەگەڵا ئەڕوات ئەچێ خازەکە ئەبا بۆ نانەوەخانەکان هەمووی منتیقە شارەزایە ئەزانێت چەند نانەوەخانی تایە، ئێمە هەمومان نهاتووین، ئێستا هەر نوێنەر و زۆنێک هاتووە. باشە لەبەری سزە دروست نەبێ، قەڵەباڵخی دروست نەبێ، لەیەکی شتێ بگەیت. هەر نوێنەرێکی نانەوەخانێکی منتیقەکە ئەچێت لەگەڵیە 4 بەتڵ بێ 3 بەتڵ بێ بە پێی پێویستی خواستی نانەواکە خۆی ئەو کەسێک کە لەگەڵ یاتی خەبیر ئازانێت چەند نانەوەخانەیەک شەفتی ئیشکا چەندەیەوێت، دوو شەفت ئیشکا چەندەیەوێت، دوو تەنووری هەبێت چەندەیەوێت، وەزائیدەن فڕن بێت چەندەیەوێت. ئەم هەنگاوە وەک دەستپێکی لێکتێگەشتێکی نوێ دەبیندرێت بۆ جێبەجێکردنی نرخی نان بە هەمان شێوەی پێشوو. ئێستاش تاوەکان لەسەر جێبەجێکردنی بەڵێنەکەی قایمقامیەتە، هەنگاوێک کە دەکرێت بکرێتە گەرانتیەک بۆ گران نەکردنی نرخی نان. ڕامێر عوسمان کەناڵی پەیام سلێمانی.